ئەچینە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە نزیک مەرزی پەروێزخان لەگەڵمانە بێت سەبارەت بە ببورن حاجی ئۆمەران لەگەڵمانە بێت سەبارەت بە ڕەوشی هاتوچۆی هاوڵاتیان و بازرگانی لەو مەرزەوە زانیاری زیاترمان ئەیاتێ. ئازاد سڵاوی خوا لێبێت و کاتت باش. لە ئێستادا ئەو مەرزە وەکو ڕۆژانی پێشووتر هەر داخراوە یاخود چ زانیارێکی نوێت لایە؟ بەڵێ سالار، سڵاو لە تۆ لە تەواوی بینەرانی بەڕێز بێتن. دیارە ماوەی 2 ڕۆژە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لەگەڵ دروستبوونی ئەو گرژی و ئاڵۆزیانەی کەوا لە نێوان هەرێمی کوردستان و وڵاتی عێراقدا ڕوویداوە، بۆ ماوەی 2 ڕۆژە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لەلایەن وڵاتی ئێرانەوە بەڕووی هەرێمی کوردستان داخراوە. دیارە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران یەکێکە لەو مەرزە گرنگانەی کەوا وڵاتی ئێران بە پارێزگای هەولێرەوە دەبەستێتەوە. دیارە داخستنی ئەو مەرزەش لەژێر فشاری حکوومەتی عێراقەوە بووە، وڵاتی ئێران ئەو مەرزەی بەڕووی هەرێمی کوردستان داخستووە. دیارە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە چەند کەناڵێک دەنگۆی ئەوە بڵاو بۆیە کەوا مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لەلایەن حەشدی شەعبی و هێزی عێراقەوە دەستی بەسەردا گیرابێ، بەڵام ئەم دەنگۆیانە ڕاست نین. لە ئێستادا مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لەژێر دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستاندایە و لە ئێستادا هێزێکی زۆری خۆبەخش لە ناوچەی باڵەکایەتی و لە قەزای سۆرانەوە بردراوەتە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران و هێزی پێشمەرگەش براوەتە ئەوێ. لە ئەگەری هەر ڕووبەڕووبوونەوەیەک یاخود لە ئەگەری جوڵاندنی هێزی سوپای عێراق یاخود حەشدی شەعبیەوە بۆ داگیرکردنی مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران، ئەو هێزانە براونەتە ئەوێ لە ئێستادا بۆ ئەوەی پارێزگاری لەو مەرزە بکەن. لە ئێستادا بارودۆخی حاجی ئۆمەران ئارامە و هیچ ئاڵۆزیەک لە ئارادا نییە. هیچ هێزێکی حەشدی شەعبی یاخود هێزێکی عێراقی لەو دیو سنوورەوە بەدی ئەکرێت و هێز ڕەوانەی ئەو مەرزە کراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە؟ بەڵێ، بەپێی ئەو زانیاریانەی دەست ئێمە کەوتونە لە چەند سەرچاوەیەک، دیارە لە سنووری ئێرانەوە هێز هێنراوەتە سەر سنوور لەلایەن حەشدی شەعبی و سوپای عێراقەوە، بەڵام تاوەکو ئێستا هیچ جموجۆڵێکی بەدی ناکرێ بۆ ئەوەی کەوا بێنە سنووری هەرێمی کوردستان. تەنها ئەوەی بەدی ئەکرێ لە دیوی ئێرانەوە سوپا هێنراوە. سپاس بۆ تۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە مەرزی حاجی ئۆمەرانەوە لەگەڵمان بووی، سپاس بۆ زانیارەکانت.